ئەحمەد شەماڵ لە شاری سلێمانیا لە دایک بووە. سەرەتای دەست پێکردنی هونەری لە ساڵەکانی پەنجاکانەوە بووە. ئەحمەد شەماڵ لەگەڵ زۆربەی هونەرمەندانا بەرهەمی هەبووە. لەگەڵ مامۆستا حەسەن زیرەک، مامۆستا حەمەی ماملێ، هونەرمەندەکانی خۆمان لەگەڵ سەلاح داودا، لەگەڵ مامۆستا میریا حسێنا، لەگەڵ کەمال محەممەدا، زۆربەی گۆرانی بێژەکان کەریم گوڵانی، مەحموو محەممەد، ئاوات، نوری حەوبرا ئەوانەی کە هەرچیشیان وتبێ ئەحمەد شەماڵ لەگەڵیانا دانیشتووە و پێی خۆش بووە گۆرانی وتووە لەگەڵیانا. خۆی ڕەنگدانەوەی گۆرانیەکانی لە ژیانی خۆی بووە ینی ژیانی هەژاران و لێقەوماوان بووە داری خۆ لە سەردەمێ هێنان بە حەماڵی و بە کرێکاری و بە شوانی و سەردەمێک توند چی بووە ئیتر هێناوێتی لەگەڵ باری ژیانا گوزەراوە هەر هونەری هونەرەکە نەبووە بە پیشەی ینی حەزی پێ بۆ خۆ ئارەزووی خۆی بووە هونەرەکە لە ناخیا بووە خۆڕسک بووە ئیتر لەگەڵ ئەوەشا کاری کردووە گەڕاوە ئیتر بۆ گەرمیان چووە بۆ قەڵازیە چووە بۆ ڕانیە چووە بۆ هەولێر چووە بە لەگەڵ باوکیا کاروانچی من و سیارە و شت نەبوار بە وڵاخ و ئەم شتانە باروشتیان بردووە ئیتر ئاشنایەتی پیا کردووە لەگەڵ بڵین دەوروبەری گەرمیانە ئەینی وتووە ئای ئای گەرمیانی وتووە کە چوونە هەولێر حەیرانی هەولێری وتار بە شێوەی تایبەتمەندی خۆی حەزی پێی بۆ هونەرەکە لە ناخیا بووە. ئەو بەرهەمانەی کە هەیەتی هەمووی لە تۆمارگای خیامەیە لای بەڕێز کاکە حەمە حەمەی حاجی سەعی لە مەزادخانەی سلێمانی تقریبا 80 شریتێکە بێ هەیەتی تر بێجگە لەوانەی کە وتراوە لە شوێنانەوە نییە و داوت کراون یاخود چونەتە دەشت و دەر یاخود لە ماڵانە تۆماریان نەکردووە ئەوانە ڕوێن بەڵام ئەوانەی کە هەبێت 75 بۆ 80 شری دەبێت لای کاکە مال و لای کاکە حەمە یەحمەی حایس واللهی تا ئیسا ئەوان نەیان کردووە بەڕاستی بەڵام کاک کارزان کارزان قەرەداخی کۆمەڵێک گۆرانی نۆژەن کردوتوان و مۆسیقایکی تایبەتمەندی بۆ کردوون کا کاروانی خۆمان کاروانی باڵەبان ئەویش بەرهەمێکی بۆ هین کردووە مۆسیقای بۆ کردووە سوپاسیانەکەم و لێرەوانێت چایان ماجەکەم بۆ ئەو ئەرک و ماندووبوونەیان. ئەرێ گیان با من کز کز دابنیشم تخوا لە سای دیواران ڕۆڵە زنجیرەی لەی گەردن چون گوناکاران زنجیرەی لەی گەردنێ باوەڕوی سەرسەختم خەتای کەس ناگرم یا تۆ کڵۆڵ یا من بەو بەختم ئەرە ڕۆڵە من بلم لەی زنجیر پام لای فەقار بێت کەڵوەزەی پشتم تخوا با شەقار شەقار بێت ڕێگای نزیکم لای بەسراوە خوار بێت هەر دە پەنجەکەم پر لە بزمار بێت خوانی باش لای من بەژاری مار بێت بەڵام بەو شەرتەی نەنەبینای دیدەم چام لە بەڵە یار بێت بۆ خۆمای بۆ منای ئای ئای لە دەستنیای بێوەفا.